مافەکانی مرۆڤ گفتوگۆ لەسەر ڕەوشی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان دەکەین. کاک سابیر سڵاو دەبێت و سپاس بۆ ئامادەبوونی بەڕێستان. سەرنجی بەڕێستان چیە لەسەر ڕەوشی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان؟ ئامارەکان لەبارەی مافەکانی مرۆڤەوە لە هەرێم چیمان پێدەڵێن؟ بەڵێ، سەرتا بەناوی خۆی گەورە، بۆ خۆتان زانن ڕەوشی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان لە ئاستیەکان نییە، یانی کە ئێمە بە شێوەیەکی وا باسی بکەین کە با بڵێن هیچ نەبێت، هیچ نەبێت، یعنی ئەگەر بەراوردکاریش بێ وەکو وڵاتانی دراوسێ و ینی هەرێمیش مقارنە نەبکەین. یعنی بەداخەوە ینی کۆمەڵێک هۆکار و فاکتەری زۆر هەیە کە وای کردووە ڕەوشی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان بەو ئاقارە ینی خراپەیە بڕوات کە ینی تا ڕادێشی زۆر ینی پێشێلکاریەکان و زیادەڕێویەکان و تەنانەت لە هەندێ حاڵەتە ینی ستەمکاریش هەیە بەنابەر بە مافەکانی مرۆڤ. ئەکرات ئێمە لە کۆمەڵێک بۆ نە و مناسباتی ئاوهایە کەڵک لەوە وەربگرین کە هیچ نەبێت ئێمەش گەلێکی کە خاوەنی قوربانێکی زۆرین لە پێناوی ئازادی و دیموکراسی و مافەکانی مرۆڤ تێکوشاوین و هەوڵمانداوە کە ڕۆژی ڕۆژان بگەین بە ئایندەیەکی باش و سەقامگیر دەوا بکرێت. ئێمەش وەکو کۆمەڵگایەکی پێشکەوتوو لە کۆمەڵگەکانی مرۆڤایەتی لەگەڵ ڕەوڕەوەی ینی پێشکەوتنی دنیایە بەردەوامین. بەڵام بەداخەوە ئێمە لەبری ئەوەی پێشکەوین پاشەخشاکەین. بەڕاست کاک سابیر، باس لەوە کرد کە ئامارەکان لە هەرێمی کوردستان بە جۆرێکن کە ناتواندرێت بە وڵاتانی دراوسێ بەراورد بکرێن، واتە چی ئەمە ینی بە جۆرێک لە هەڵکشاندان یاخود ڕێژەکەی لە ئاستێکدا کە نازانم ئەم وتەیە چی دەگەێنێت؟ مەبەسم لە هەڵکشانی ئەو ڕێژەیە، ینی بەس ئەکرێت ئێمە بڵێن ینی من ئاماژەشم بەوە داوە پێشتر کە بە بەراورد لەگەڵ ساڵانی ڕابردوو ینی ئاستەکانی هەنی ئامار و ژمارە باشترە لە چا ساڵانی پێشوو بەتابەتی لە ڕووی ئامارەکانی ینی کوشتن و خۆکوشتنی ژنان و ئەو جۆرە بابەتانی کە هەیە. بەڵام هەندێک پێشێلکاری زەق ڕوو ئەدات، ینی پێمان ئەڵەیە کە هێشتا کولتوری ئاشنابوونی کۆمەڵگەی کوردستان بە مافەکانی مرۆڤ هێشتا لە ئاستێکی زۆر لاوازدایە. زۆرترین ئەو پێشێلکاریانە ببوورە کە ساڵانە دووبارە دەبێتەوە لە بواری پێشێلکردنی مافەکانی مرۆڤ خۆی لە چیدا دەبینێتەوە؟ بە شێوەیەکی گشتی دەتوانین بڵێن پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامە نووسان، پێشێلکاری بەرامبەر بە مافی مناڵان، پێشێلکاری بەرامبەر بە مافی ژنان، هەروەها بێتەوە کۆمەڵە پێشێلکاری تر ینی چین و توێژەکانی کۆمەڵگە دەستبردن ینی بۆ قوتی خەڵک، ینی ئەمە بابەتێکی زۆر گەرمە و کە باسی لێکرێت کە ئەمڕۆژ بەشێکی زۆر لە ڕاگەیاندنەکان گریاندا بە بابەتی گەندەلی، ینی هەبوونی گەندەلی لە کایەکانی دامەدەزیەکانی حکوومەت، دەڕوابێتەوە هەبوونی گەندەلی لە جومگەکانی تری با بڵێن کۆمەڵگایە، ینی هەبوونی ئەم بارودۆخە ناهەمواری کە ئێمە تێککەوتوین ئێستا لە ڕووی ئابووری و لە ڕووی سیاسی و لە ڕووی کۆمەڵایەتی و لەبەرێک هەڕۆشانی خێزانەکان و ناسەخامگیری کۆمەڵگا و هەبوونی توندتیژی خێزانی و ئەو هەموو پێشێلکاری کە هەیە کە ڕوو ئەدەن ینی لە ڕاگەیاندنەکان کە ئەمەشتی شاراوە نیە، ئاشکرایە. ئەمە هەمووی ئاماژەیە بۆ ئەوەی کە ئێمە ینی کۆمەڵگایەکمان هەیە لە لێواری بەداخەوە کەواڵیم لە لێواری تیاچوون و هەڵۆشانەوەیە کۆمەڵگایەکمان هەیە کە هیلاکە بەدەست کۆمەڵێک مێنێتی و دژوار و ینی سەختەکانی ژیانەوە کە ئەکرێت وردەوردە هەوڵ بدرێت کە لا بدرێت بۆ کەناری ئارامی و وا بکرێت کە ئەم کۆمەڵگایە ئایندەیەکی ڕوونی خۆی ببینێت. بەڵام ئەم ینی هەبوونی پێشێلکاریانە ئەم جۆرە بەرز بنزمیانە لە ژیانی خەڵک، ینی ئەوەمان پێی ئەڵەیە کە بەداخەوە ئێمە ینی ئایندەشی ڕوون و ینی هیوابەخش بەدی ناکەین کە ئەمە ینی بەخۆی ئاماژەیە بۆ ئەوەی کە ڕەوشی مافی مرۆڤ لە هەرێمی کوردستان باش نییە. ئاماژەت بەوە کرد کە دەربارەی ژنان پێشێلکارەکان هەر بەردەوامن، دەربارەی منداڵان هەروەها لە سێکتەرەکانی حکوومەت گەندەڵی هەیە. لە کاتێکدا دان ڕێکخراوی داکۆکی لە مافی ژنان و هەروەها هۆشیاریکردنەوەی ئافرەتان هەیە، دان ڕێکخراو هەیە بۆ داکۆکی لە مافی منداڵان، هەروەها لەناو حکوومەتدا
چند ارگان هي اونده ارگانی دیکر شه و کودسته دستپاکی و چاو دیری و ام بابتانا امر خاو دستانه هیچ رول کن هب ولا کم کردنوی مافکانی تندوتیجی یا خود پیشل کردنی مافکانی مروف لحرمی کردستان دواتا برولی خوان هستاون؟ بدا خو یعنی سلاست من نتوانم بلم بلا توانم بلم نخیر نه انتوانیو برولی خوان اوخ پیویز هستن بلم نتوانشوی او بابلن او شنوره که بیان دان داره یا او اساسا نیک کاری دسته کن یعنی آنچه حاول دان داره و همه کره خرا و همه کو او دسته که هیت های بد با باری دسته یخ دست با کی هریم با دسته سر بخوی مات مرف ایما که یعنی کار که این لسرایی که کشکوب و مرف پارز را بیاد که یاسا سرور بیاد که یکسانی هبیل نیوان چینی توجه کنه یکسانی هبیل لبردم یاسای یکسانی هبیل پیدانی مافته همو جوره حالتانی که همو یعنی پیوندی بر رزگتین لکایی مفکانی مروف و لشکوی مروف ایما کاری لسرکین بلام بداخل وکیی تا سر ارزی واقع سرکی بزوریش که یعنی حالش کو دکره بزوریش که تو واقع که ابینی که پیچوانی اوی که اخواز رید اما وای کردو که روش بروش اما یعنی ششکان لحلقشانه بن پیشلکارکان لحلقشانه بن تونتیجکان لحلقشانه بن یعنی بجوره لجوره كان يعني وايل هاتوا ايري بينا بريد يعني وزعي روشي ما في مروف لا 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 تاوي نفسه كشا وهم الهرمي كل انسان شاكي اما اخبشي كين لا ابنا وشي هيك برس كاك سابير يكك لو سيكتراني ك دتواني تارا ديك تندو تیجی و گندالی ام بابتان کم کاتا و لحرمی کردوستان ده سالاتی دادوری تا تند ده سالاتی دادوری لحرمی کردوستان حکار با بوی که ام بابتانی پیوندیان با گندالی و هی پیوندیان با پیشل کردنی مافکانی مروف و هی بتوانی کنترولی بکات دادگا بشوشی گشتی یعنی هولیا و که او یعنی او کیسانه کاری نصب کرد تو اخبار جولینیم. بلام بدخوا یعنی نتوند او کوپی ویست بدین یعنی ابتدی کاری نصب کرد تو ل یعنی لتوانی او رکارو او اجرایی اساسی که هیا او کوپی ویست ام کیسانه بشویشی خداس کرده او یعنی پروفیشنال آنها و سرب خویانه و کوپی ویز کار میکنن. اما هکاری که اگر تو بایی که اما شته کی شرایط نیه. یعنی بازور جرگان تداخلات هیا دستی وردن هیا رگری هیا لکاری هست. هر وقت تو یعنی جورک لوازی نشان دن هیا ل نه ل یعنی ل رگی دادیا کنوا. بلام ریگری کانو آسنج کانو کوسپتال کان که دروزه کرد یعنی آمان پیاله دیسانو که دادگاه و کوپیویز رولی خویی نبینه برس که اکسابیر ده تانوی بلن آوانی که پیشل کاری کان دکن برانبر با مافکانی مروف لستروی ده سالاتی داد وریوان اتارا دیگه بله هندشان یعنی او رونو اشکره یعنی بلن حالت اما کاتا امید هی که پیشل کارکان برانبر مافی مروف لکاتیک دعوانی که لسرو یاساوان ام پیشل کاریان جه بجه دکن امید هی بوی که یاسا بتوانه ببی بطورک او کسانه بگرید یعنی امید که این وکو من یعنی سرتاج اخباسم کرد که اگر یاسا سرور بی اگر سرور یاسا لولاتا که بکو پیویست بونی ها بید اکرید او جور حالتانا هموی فلتر بکری و هموی کاری لسر بکری و یعنی سنوری بودا بندری و نمیند یعنی بمر بکری زور باش امش امید دکین قیرانی دارایی و سیاسی تا چند کاریگری هب و لسر رجی تاوان و پیشل کردنی مافکانی مروف لحرمی کردستان من توانم بلم یعنی رودانی خیرانی دارایی او به تایبتی لسال 2014 به دو آوه تا ایستا یعنی پشک شیری برای کهویت براسی لروی زیاد کردنی رجای تاوان و لروی زوربونی رجای پیشرکاری کن و تو نتیجه کن و او همو دیار در ناشرین و خرابانی که رو لکومل گاکن تنانت یعنی خیلان داره ایوای کردو که با دیان و بگره یعنی زیادتش به صدان خیزان للیواری حلوشانو بنیست یعنی لدادی اکن هموی کیسی یعنی هموی داوی انجابونو اکن لبرو پیداوی سکانی جیان باو شیوی ناتوان ری بر ربع موچو دابین کری براسی یعنی خلق ما فی خویتی که دشوار شوی جرنامی جیانی مفکنی مروف لماده یک باسی اوا که ما فی جیان یعنی اجنبی یعنی حکومت و دام دزی اکان اوی که برپرسن لبرابر نی ولاد پیویسته لأس اوی ابن که اجنبیت ما فی جیان و ما فی برکردنی یعنی روشکانی مثلا
روزانه جیان که یعنی واپی است که ارچی آوانا دنبینی کن با خلق که خلق لبرامبر بینینی ارکو مهمی سرشنی خوی مافیشی هیا پیوست اما فا یعنی باشیوی چی باشتر لیستا دنبین بکرد لبرو اگر کاملا کی زور لرژی قاطع تانوی بلن او ارکی که فرمانبران او ارکی که ماماستان او ارکی که چینو توی جکانی هاولاتیان ل ارگانکانی حکمت دا جبجید کن ل برام بردا حکمت ل سرشنیتی ک مافکانیان پیب دار ندانی اما فانر دسته تصور توی پیشل کاری مافی مرو و بدلیای و من تو آن بلم دسته تصور توی پیشل کاری مافکانی مرو و ایش ل برای که تو هاتی با فرمانبری چی کردی گشتی کردی حکومی ک سنوری که دانا ک بون منا یعنی خلق هیا لساتش 65 موسیقی خبره و لساتش 35 ادرته. یعنی ما اگر من پیشل کاری نبی، ایشی پیشل کاری. خب پیشل کاری هر آن نیه. یعنی خلقی که بشه، یعنی یکی کسی شی بتوان بگیره تو آن بار، زیخوی توانی خبره ام برکه پیشل کاری. من نالم داره. یعنی حکومتیش با خوی پاسایی خوی هیا. یعنی با جور کن. یعنی اویش ولامی خویه بو اوی که بون منا دا بزنین نرخی نوت که اما رجی هر زوری دا حتی هرمی کلسان بداخوا پش با دا حتی نوت بسی که اما با خویه اخ گرفته کلی رو سرچاو اگره یعنی وقتم حکومتش با خوی پاسایی خویه بلام اکریت یعنی براستی اگر قیلانی سیاسی چهار سر بکریتو یعنی لاینکان پیکا و دست جمعی کار بکن ورده ورده هول بدرد هنگامی باشند ره، یعنی با قاری چهار سر کردنا. بلام، یعنی اوی که استع جزره، یعنی زیاتر چاق بستویی، ام بر دو خیم بدیا که نکو هول دارم با چهار سر کردنا. امید دکین لعنتی نزیکا، یعنی لعنت سیاسی کن روشی خرابی جانی خلق روشی خرابی کوبلگا به هنور بگیرن کار با چهار سر کردنا. اگر براسی نگه نه چهار سر کو بن بکردنی، ام دو خد چاق بستو آبوري و سیاسی خرابی که امر رو اما تیک اوتون لهره میکنیسان اگر سنوری که بوده ندرت و اگر چهار سره که بدی نکرت و هیوایک بخلق ندرت و براستی ملو باوریم یعنی لسالی آینده روشک زوج خراب تربیه و یعنی بینری حالت هیوای بین که ایما روشه روشم بخیال معنی نهاتو کم حالت رو آدن داو یعنی لیره و یعنی لم کلام برزیه و کوی همو کشکان همو پیشلکاری مافکانی مروف کتا یکی دگره تو لای حکومت بدلی حکومت کم ترخمه لهمو سیکترکان بل یعنی من نالم همو روداوکان همو پیشلکارکان همو کشکان خریت سرشانی حکومت بگل یعنی بگل خلقیش حتا را دیک بخوی لوانه بلم بشکل لا من اکن اگر تو بو ناوشیاری کاملگاه برانبر با مافکانی مروف ناوشیاری کاملگاه برانبر بوی که مثلا بجور جورکان یعنی هول بعد چشکان کم کاتو خلقیش هولاتیش با خوی براسی توز کم ترخمه لهنده بارده بلام پشکی شیر لاو چشانه بدلنیا و بر حکومت اکی بید لبرو حکومت یعنی مال گورکیا باوک گورکیا پیویستا لاستی کم کردنوی او چه شومینه تیانه عبید اگر نه یعنی خلق هیچ یعنی رگیش رون شک نه و خلق بیدارتانه براسی یعنی اگر ام استی استا که پیگیش تو خلق اگر آسی بیدارتانی و بیوزعی و یعنی مینتی نبید یعنی ای چی مینتی یعنی خلق یک ایسا بچاوی سر ابینین روزانه که چنها چه شو یعنی معانات روکات خلق یعنی خلقش دست و سانه برام بریم زوربره سابیر عبدالله برای بری نوسینگی سلمانی دسته سر و خوی مافکانی مروف لست و دکن من لشار سلمانی و لگلمان بوی سپاس با برستان بردوامین رکوتنی گواستنوی نوتی کرکوک بو ایران بو